جان آهنگێک بۆ گەنجên باژاری ساز کرد. ئامادە بووین وی ئاهەنگی پیرۆزباییان ساڵا نێ و ساڵۆژە دامەزراندنا کەناڵێک کورسات پیرۆز کرد. بە بۆنەی هاتنی سەری ساڵی نوێی زاینی و سەنتەری چالاکی گەنجانی ڕانیا لە هۆڵی بۆنە و ئاهەنگەکانی شاری ڕانیا ئاهەنگێکی خێزانی ساز کرد بۆ گەنجان و دانیشتوانی شاری ڕانیا. سەرەتای ئاهەنگەش وتاری سەنتەری چالاکی گەنجانی ڕانیا و قایمی قەزای ڕانیا و بەڕێوەبەری تەلەڤیزیۆنی ڕاپەڕین خوێندرایەوە. تایدا هیوایان خوا ساڵی خۆشی و کامەرانی بێت بۆ گەلی کورد و پیرۆزبایی ساڵی نوێیان ئاراستەی دانیشتوانی سنووری شاری ڕانیا و کوردستان کرد. دواتریش لەلایەن هونەرمەندانی بەشداربووی ئاهەنگەکەوە چەندین گۆرانی و پارچە مۆزیک پێشکەش کران. دانیشتوانی شاری ڕانیا پیرۆزبایی ساڵی نوێ و ساڵیادی دامەزراندنی کەناڵی ئاسمانی کورسات ئاراستەی کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەن و چاوەڕێی هەگبەی پڕبەرهەمی کەناڵی کورسات دەکەن. پیرۆزبایی لە کەناڵی کورساتی خۆشەویست دەکەم. کەناڵی کورسات دیارە بینەرێکی زۆری هەیە و سەرکەوتوانە کارەکانی ئەنجام دەدات. بەردەوام گرنگی بە هەواڵ و گەیاندنی زانیاری دروست و پێشکەشکردنی پرۆگرامی گرنگ دەدات. ئومێد دەکەم بەردەوام بن لەو خزمەتە پیرۆزەی کە بە بینەری کوردی دەگەیەنن. پیرۆزبایی جەژنی سەری ساڵی میلادی لە هەموو میلەتان و بەتایبەتی گەلی کورد و بەتایبەتی کوردستانی ڕۆژهەڵات چونکە خێزانەکەم لە ئەوەیە خوشکەکانم و براکانم و هەروەها پیرۆزبایی دامەزراندنی کورساتی دەکەم لە ئێوە و لە کارمەندەکانی و لە هەموو خەڵکی. خۆشەویستان منیش بە ناوی خۆمەوە بە ناوی هەموو خەڵکی زەماوەری مەهابادەوە پیرۆزبایی سەری ساڵی تازە دەکەم لە هەموو خۆشەویستان بەتایبەت بۆ من کە دوو جێژنی دامەزران و ساڵیادی دامەزرانی کورساتیشە پیرۆزبایی بە هەموو خۆشەویستان دەڵێم هیوادارم کە ساڵێکی پڕ لە خۆشی کامەرانیان هەبێت. سەرەتا پیرۆزبایی ساڵی نوێ لە کارمەندانی کورسات دەکەم دوای سەرکەوتن بەومیان دەخوازم و پیرۆزبایی ساڵی نوێ لە ئێوەی بەڕێز دەکەم و پیرۆزبایی ساڵی نوێ لە هاوڕێی عەزیزەکانم دەکەم دوای تەمەنێکی درێژ و پڕشادی خۆشیان بۆ دەخوازم. سەرەتا پیرۆزبایی خۆم ئاراستی هەموو گەلێکەکەم لە چوار پارچەی کوردستان هیوادارم 2010 ڕووبارێکی ڕۆیشتوو بێ بۆ بردنی خەمەکانی 2011 کانیاوێکی خۆشیەکانیان بێ. پیرۆزبایی خۆم ئاراستەی سەرۆک جەنابی ئیمام جەلالەکەم و لەو ئاهەنگەشدا هونەرمەندانی ڕۆژهەڵاتی کوردستان سەلاحی خزری و ئاسرین کەریمپور بەشداریان کرد بە وتنی گۆرانی و لاوک و خیرانی ڕەسەنی کوردی. ئەوەش بووە جێگای دڵخۆشی ئامادەوانی ئاهەنگەکە. دانیشتوانی شاری ڕانیا هیوای ساڵێکی خۆشی و شادی و ئاوەدانکردنەوەی زیاتری کوردستان و بەدەستهێنانی دەستکەوتەکانی زیاتر بۆ گەلەکەمان دەخوازن. یاعقوب ڕەسوڵ، کەناڵی کورسات، ڕانیا.